هێشتا کێشمەکێشی نێوان یەکێتی و پارتی لەسەر پۆستی سەرۆککۆماری عێراق کۆتایی نەهاتووە، خەریکە گەڕی دووەمی ململانێی نێوانیان لەسەر پۆستی پارێزگاری کەرکوکیش دەستپێدەکات. یەکێتی پارتی تۆمەتبار دەکات بەوەی لە پشتەوە لەگەڵ عەرەبی سوننە ڕێککەوتووە بۆ مانەوەی ڕاکان جبوری لە پۆستەکەی، پارتیش دەڵێت یەکێتی هۆکاری مانەوەی جبورییە. پارێزگاری کەرکوک بە پێی ئەو بەڵگەی کە لە بەردەسە، کاتی خۆی نوێنەری یەکێتی لە ئەنجومەنی پارێزگا رێککەوتنیان کردووە لەگەڵ راکان جمهوری تا هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق راکان جمهوری و پارێزگاری کەرکوک بێ بە وەکالەت. مەکتەبی سیاسی یەکێتی و پارتی چەندین جار گفتوگۆیان ئەنجامداوە بۆ وەرگرتنەوەی پۆستی پارێزگاری کەرکوک، بەڵام نەیانتوانیوە بگەنە رێککەوتن. لەکاتێکدا عەرەب لەنێو خۆیدا رێککەوتووە راکان جبوری لە بەرامبەر دەستبەرداربووندا لە کورسیەکەی پەرلەمانی عێراق لە پۆستەکەی بمێنێتەوە، ئەمەش بەپێی وتەی مەحمود زەیدانی بەرپرسی عەرەبی سوننە. لەکاتێکدا هێشتا یەکێتی چاوی لەو پۆستەیە. بێگومان بۆ هەموو شتێک پێوەر هەیە و ئێمە حافزی کەرکوک ئیستیحقاقی یەکێتی نیشتیمانی کوردستانە بە هەر پێوەرێک بیپێوی بە دەنگ بێ بە مێژوو بێ بە پێکهاتەی خەڵکەکەی و جەماوەرەکەی بێ یعنی یەکێتی نیشتیمانی کوردستان خاوەنی زۆرترین دەنگە لە شاری کەرکوک زۆرترین کورسیە بۆیە وا پێویستەکە ئەو پۆستە لە هەر لە ڕابردووشە هەروا بوو ئەو پۆستە لە یەکێتی نیشتیمانی کوردستان بووە و پێمان وایە ئیستیحقاقی یەکێتی نیشتیمانی کوردستانە بەداخەوە کە پارتی بارودۆخەکەی بەم گەیان بەم وەزعە، ئێمە پێمان وابوو ئەو بابەتەیش و بابەتی سەرۆک کۆماریش ئەکرێ لەناو ماڵی کوردا و لەناو لایەنە سیاسیەکانی کوردستانا گفتوگۆی لەسەر بکەین و بگەینە ئەنجام لەسەری. یەکێتی و پارتی تەنها لەسەر پۆستی پارێزگاری کەرکوک ناکۆک نین، بەڵکو ناکۆکی نێوانیان لەسەر پۆستی سەرۆککۆمار گەیشتە ئاستێکی بەرز، کاتێک پارتی هەوڵیدا پۆستەکە ببات و یەکێتیش سکاڵای لەسەر کاندیدەکەی تۆمار کرد و دواتر دوورخرایەوە. سەرەتای ململانێکەیە، هێشتا بژاردەی زۆر لە پێشە، چونکە ئەم بارودۆخەی کە ئێستە عێراقی تێئەپەڕێ و ئەم ململانێی کە لە پرۆسەی سیاسی هەیە چ لە ناو کورد چ لە ناو شیعەکان کاتی زۆرتری ئەوێ لەوەی کە خەڵک چاوەڕوانەکا، بۆیە دەرفەتی گفتوگۆکردن و لێکتێگەیشتن هێشتا ماوە. لە پاڵ ناکۆکی نێوان یەکێتی و پارتیدا، ناڕازیبوونی عەرەب و تورکمان و ڕەهەندە هەرێمی و نێودەوڵەتیەکە ڕەنگە بە ئاسانی بوار نەدەن پۆستی پارێزگاری کەرکوک بە کورد بدرێتەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک.